بەڵێ من ئێستا لە نێوان بازگەی پردێ و بازگەی هەولێرم، هاوڵاتییەکی زۆر بە لێشاو لە شاری هەولێرەوە دەگەڕێنەوە بۆ شاری کەرکوک بۆ ئەوەی بەشداری بکەن سبەینێ لە سەرژمێری گشتی بۆ ئەوەی هەوڵی ئەوە بدەن ڕێژەی کورد لە شارەکە زیاتر بەرز بێتەوە. لە ئێستادا لەم شوێنەی کە لێی ڕاوەستان ژمارەیەک گەنجی خۆبەخش شاری کەرکوک بە ئاڵای کوردستانەوە بە دروشمی بەخێربێنەوە کەرکوکە ڕەسەن و کوردپەروەرەکان دابەش دەکەن سەر هاوڵاتیان من ئەمەوێ بچمە لای یەکێ لەو گەنجانە کە بزانین چۆن بەم هەڵمەتە هەستاون ئەم کاتت باش ژیان باش زۆر سپاس باسی ئەم هەڵمەتەمان بۆ بکەی ئەمە چۆن بەم بیرۆکەتان بۆ هات کە دەستان بەم کارە کرد؟ ئێمە کۆمەڵێ وەکو گەنجی کەرکوک و خۆبەخش بیرمان لەوە کردەوە کە ببینە بەشێک لە سەرکەوتنی ئەم پرۆسە گرنگەی سەرژمێری ئەم پرۆسە مێژووی و نەتەوەییە ئیتر پێشنیارێکە بوو کەوا بڕۆین بۆ شاری هەولێر و سلێمانی و داوا لە ماڵە کەرکوکیەکان بکەین بگەڕێینەوە بەڵام بیرمان کردەوە لەوەی ئەم کەرکوکیانی کەوا لە شاری هەولێر و سلێمانین لە دڵسۆزترینی کەرکوکیەکانن و خۆیان قوربانیان بۆ ئەم شارە دا و ئەگەڕێنەوە بۆ شارەکە ئەوەی کە لەسەر ئێمە گرنگە پێشوازیان لێ بکەین و پێیان بڵێین دەستان خۆش بێ سوپاس بۆ گەڕانەوەتان پێشوازیان لێ بکەین و بڵێن بەخێر بێنەوە بۆ شارەکەتان بۆ ماڵی خۆتان و ماڵی ئێمە و باوەشی ئێمە بۆ ئێوە واڵایە و ماڵی ئێمەش ماڵی ئێوەیە و هەمومان پێکەوە لەم ڕۆژان مێژوویانەدا کوردستانی بوونی کەرکک ئەپارێزین و 57 ی مێژووی دووبارە ئەکەینەوە. دەستەکانت خۆش بێت. بژیت سپاس. بژی کوردستان. ئەمە لەگەڵ هاوڵاتیەکە قسە بکەین بزانین داواکاریان چیە و گەڕا ئەم کاتت باش ئەم کاتت باش بەڕێز باشی قسەمان بۆ بکە جەنابت لە شاری هەولێرەوە گەڕێیتەوە بۆ شاری کەرکوک بۆی بەشداری لە سەرژمێری بکەی چی تێ بۆ چ پەیامێکت هەیە بۆ دانیشتوانی ئەوانەی لە هەولێرن و خەڵکی ڕەسەنی کەرکوکن. ئەم کاتەتان باش هیوادارم ئەوەی خەڵکی کەرکوکە ئەم جارە بێتەوە بۆ کەرکوک خۆی بسەلمێنێ کوردبوونی خۆی بسەلمێنێ لە پێناو ئەو شارە ئەم جارە تەنها لە مەربەسیری کوردە هیچ حزب و لایەنێک نەهاتوونە بە جدی ئیشکەن لەسەرەوەی خەڵکەکە هاندن ئێمە وەکو کەرکوک وەکو خەڵکی کەرکوک دڵی کوردستان هەموو کاتێک لە پێشەوەن ئامادەی قوربانیان بەس لەبەر سەرکەوتن و ئاڵای پیرۆزی کوردستان هەموو کاتێک هیوادارین خەڵکەکە بگەڕێتەوە بە کەرکوک بۆ بیسەلمێنێ کە کەرکوک دڵی کوردستانە و هەموو کاتێک لە پێشەوەی هەموو چین و لایەنەکانی تر بۆ قوربانی داوە بۆ کورد و کوردستان. زۆر سپاس بۆ جەنابت. سەرچاوە. بەڵێ ئەمەوێت لێرە باسی ئەوە بکەم لەگەڵ چەند بەرپرس و لایەنێکا قسەمان کردووە کەوا چەند خێزان گەڕاوەتەوە شاری کەرکک بەڵام هیچ ئامار و داتایەکی ورد لە بن دەستە نەبوو کەوا ئەو ڕێژەی ئەو خێزانانە چەندێکن کە گەڕانەوەتەوە شاری کەرکک. هەروە ئێستا لەگەڵ بەرپرسی ڕاگەیاندنی پۆلیسی کەرکوک قسەمان کرد کەوا داوا لە هاوڵاتیان ئەکات لە بازگەکانا هیچ قەرەباڵغیەکی بەو شێوە دروست دەکەن بازگەکان هاوکاریان بێت و هەروەها بۆ سەلامەتی بۆ سەلامەتی خۆیان پێویست ناکات بە قەرەباڵغی و بۆی تووشی ڕووداوی هاتوچۆ و ڕووداوی نەخوازراو نەبن. ئەمە هاوڵاتیەکی دیکە لە پشتەوەی شارە داوا کە قسەمان بۆ بکات. ئەم کاتت باش خێر بە سەرچاو براک سەرچاو بەڕێزم برا سەرچاو چیە بۆ وەڵا پەیامانەوەیە خەڵکی وا لە شاری هەولێر بگەڕێنەوە بۆ زێدی باو باپیرانی خۆیان ئەمە ئەرکێکی نیشتیمانیە ئەمە ئەرکێکی نەتەوەیە ئەمە شەڕی خاکە پێمان دەفڕۆشن شەڕی خاک و پێمان دەفرۆشن بە زۆرە ملێ پێمان ئەوە دەکەن ئێمە خەڵکی کەرکوکی ئێمە خەڵکی ڕەسەنی کەرکوکین داوا دەکەین لە خەڵکی کەرکوک بەس نزیکان بگەڕێنەوە ئێمە خاکمان دەست داوە ناتوانانی تەحمل ناکەین وەرنەوە بۆ کەرکوک کەرکوک ئەمڕۆکە زۆر زۆر پێویستی بە تاکێکی کورد هەیە ئەبێ کوردی کەرکوک ڕەسەنی کەرکوک خەڵکی کەرکوک بگەڕێتەوە بۆ کەرکوک ئێمە ناوە ناومان سوتاوە ئێمە بریندار کراوین ئێمە دوو جار دە جار زیاتر فرۆشراوین وەرن با لەمە زیاتر ماڵمان بە قوڕ نەژیرێ تکاتان لێکەم بگەڕێنەوە بە قوربانتان دەست خۆش بێت. زۆر سپاس بەڵێ من ئەمەوێ باسی ئەوە بکەم وەکو کە باسم کرد پێشتر لەگەڵ فەرمانگەی ڕاگەیاندنی پۆلیسی کەرکووک قسەمان کرد ئەوان دەرگای بازگەکانی دەرەوەی کەرکووک واڵایە تاکو کاتژمێر دوانزەی شەو پێویست ناکات بە شڵەژان بۆ ئەوەی هاوکاریان بکرێت لە بازگەکان هاوکاریان بکرێت و هەروەها لەگەڵ ئەوەیشە بۆی بە دوور بن لە ڕووداوی هاتوچووە.